خاوەنی نووسینگەکانی تایبەت بە کڕین و فرۆشتن و بەکرێدانی زەوی خان و لە باژێری کەلاری ناوەندی داری گرمیان ئەوە ئاشکرا دەکەن کە بە بەراورد بە چەند مانگی ڕابردوو نرخی زەوی خان و بە شێوەیەکی بەرچاو لە باژێرەکەی ئەوان دابەزیەوە هاوکات باستەوە دەکەن گۆڕینی کەشوهەوا و هاوکات نزیکبوونەوەی سیاسیەکانی هەولێر و بەغدا هۆکاری ئەو دابەزینەیە وەڵاهی زەوی لە کەلارە کەمێک بازار کەمێک جۆڵەی تایە ئەنی وەکو جاران نییە خەڵ حەزەکە زەوی بکرێ و حکمی ئەوەی سام کاتانە کاتی خان وکردنە و پایزە و دوای ئەوش کەمێک ئیخبار بەرەو باشیە چێت باشە کەمێک بڵین جاران کە شەش دەفتەر بێت ئێستا سێ و نیوە وەڵای نیمە بەنیوە داوەزیوە هەموو شتێ داوەزیوە لە کەلارە زەوی خانی و داوەزی و هەموو شتێ دابەزیوە وەڵای خۆی ئەمەماوەی سێ ساڵە بەردەوام ڕوو لە دابەزینە بەڵام ئێستا تەوازنێکی وەرگرتێت زەوی ماڵ ئێستا هەم ئەگەر هۆکارەکە بەرەوزستانە ڕۆین ئەگەر هۆکارەکە ڕێککەوتنی نزیکبوونەوەی بەغا و هەولێرە تۆزێ بازار هەیە ئەتوانین بازار لە سەدا تا 15 بەرزۆ بووە لە کەلارە جووڵە هەیە ماڵ ئەفرۆشەیە مامەڵە ئەکرێە بەڵام پێش شوارمانیەک هەر بازار نەبوو بەڵام ئێستا جموژوڵەکەیە دابەزینی نرخی زەوی و خان و بۆ جێگەیەکی وەکو دەڤەری گەرمیان تایبەتمەندی خۆی هەیە جیاوازە ناوچەکانی دیکەی هەرێمی کوردستان چونکە و ناوچەیە هاوسنووری کۆماری ئیسلامی ئێرانە و هاوکات مەرزی نێودەوڵەتی لێیە و هاوکات هاوسنووری ناوچەکانی ناوڕاستی عێراقیشە ئەگەر بە هۆکاری گۆڕانی کەشوهەوا بێ یاخود بە هۆکاری نزیکبوونەوەی سیاسیەکانی هەرێمی کوردستان و بەغداوە بێ لە ئێستادا بازاری زەوی فرۆشان جۆڵەیەکی تێکەوتووە و نرخی زەوی خان و لە دەڤەری گەرمیان بە شێوەیەکی گشتی و شارۆچکەی کەلار کە ناوەندی داری گەرمیانە دابەزیوە بەڵام ئایا ئەم جوڵەیە تاکەی بەردەوام دەبێ ڕەنگە ئەوە پەیوەست بێ بە نزیکبوونەوەی زیاتری سیاسیەکانی نێوان هەرێمی کوردستان و بەغدا بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیانە